دەنگمان بۆ ئەم کەروان. لە چوارچێوەی بانگەشە بۆ لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستان و لە دوا ڕۆژی بانگەشەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق، ئەنجومەنی هەریری کۆمەڵی ئیسلامی کوردستان بە یاوەری قومریە شێخ محەمەد بەرزنجی کاندیدی ژمارە سێ لە پارێزگای هەولێر بازاڕی ناحیەی هەریریان بەسەر کردەوە بە مەبەستی بانگەشە بۆ لیستی 104 و ناسینی کاندیدانی کۆمەڵ. دیارە ئەمڕۆ لە ڕۆژانی کۆتایی بانگەشەی هەڵبژاردنە، منیش وەکو ئەرکی خۆم هاتم بۆ بانگەشەی هەڵبژاردنی لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی کوردستان لە شاری هەریر و دەوروبەریم بەسەر کردەوە. خۆشحاڵ بووم کە هاتمە لە نزیکەوە لەگەڵ دانیشتوانە قسەم کرد و سوپاسی خوا ئەکەم جارێکی تر کە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان لای جەماوەری ئەم دەڤەرە زۆر خۆشەویست بوو و جێی متمانەیانە و ئیشاڵا لە کۆتای نەتیجەشە ئێمە نەتیجەیەکی باشمانە بێت وەکو لیستی کۆمەڵی ئیسلامی لیستی هەڵوێست و مەردایەتی. دیارە ئێمە وەکو ئەندامان لە شارۆچکەی هەریر هەڵساین بە دابەشکردن و بڵاوکردنەوەی پۆستەرەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان بۆ ئەوەی لە کۆتا ڕۆژەکانی هەڵبژاردندا خەڵک زیاتر دەنگمان پێ بدەن و دەنگ بۆ کۆمەڵی ئیسلامی کوردستان کۆبکەینەوە و. هاوڵاتیانی ناحیەی هەریر بە لەبەرچاوگرتنی هەڵوێستە بوێرەکانی کۆمەڵی ئیسلامی و لە بەرەی گەلدابوونی، بەڵێن دەدەن دەنگ بە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان و کاندیدەکانی بدەن. ئێمە وەکو هاوڵاتی شارۆچکەی هەریر ئامادەین دەنگ بدەین بە لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی چونکە لە ئەدای پەرلەمانتارەکانی کۆن ڕازین کارەکانیان شەفا بووینە و و ان شاء اللە هەوڵیش دەدەین دەنگی زۆر زۆر پەیدا بکەین بۆ لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی. کاندیدەکانی کۆمەڵی ئیسلامی بەوە جیاکرێنەوە لە کۆمەڵە لە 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 کاندیدەکانی تر کە تێکەڵی خەڵک ئەبن و خۆیان جیاناکەنەوە لە خەڵک و ڕەقەمی تایبەتی خۆیان نییە ئەوە تاقیکراونەتەوە پێشتر تەنها ڕەقەم تەلەفۆنی پێشتر چ ڕەقەم چ ڕەقەمێکیان بۆ هەمان ڕەقەمیان هێنا. وا بڕیارە ڕۆژی دوانزەی مانگ پرۆسەی هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەرانی عێراق بەڕێوە بچێت و کۆمەڵی ئیسلامی کوردستانیش بە لیستی 104 بەشدارە و داوا لە هاوڵاتیانی کوردستانیش دەکات لە پێناو بەدیهێنانی دادگەری و نەهێشتنی زوڵم و ستەم دەنگ بە لیستی کۆمەڵ بدەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی هەریر.